گوڵ و بەهار لە سەیرانی ئەم بەهارە لە پێدەشتی ئەم کۆسارە گوڵم دەچنی لەم گۆزارە مەستیان کردم لەم هەوارە هەر یەکەی بە بەژن و ڕەنگێ هەر یەکەی بە شۆخ و شەنگێ وەک یاقوت دەبریسکانەوە بە شەماڵ دەلەنجانەوە بیناو ئاو بوون دەلەرانەوە بۆ یەکتر دەچەمانەوە وەک من مەیان نەنۆشی بوو ڕوویان پڕ نەشئەی خۆشی بوو وەک من مەیان نەنۆشی بوو ڕوویان پڕ نەشئەی خۆشی بوو تووش و پەلاشی ساڵی پار بێ هاوشان پڕ باوەشی بوو فەرشی سەوزە تا چاو بڕکە مەگەر هەر گوڵاڵە سوورە ڕووی ئەم یاڵە ئەم هەوارە نەخشی سوورکە تا خوا حەزکە مناڵێ پرسی دوای چی وێڵی وتم وەگەمانە سوورپەری ڕووگەش چەشنی زەردەپەڕی بێوە قرەشێت بووم لەبەری بە چاو نابینم نەزەری بڵێ مناڵە بڵێ چی بیستومە بەهار گوڵی وای هەر تێدانیە تۆ بۆ وای بە ئاماژەی دەستم بۆ سنگ وتم ئالێرەیە بێدەنگ نەک وەرزێ چوار وەرزە سپرینگ ئەو فەرماندە مندیلی جەنگ لەولا بینیم دوو باڵندا لە سەرماچێ گوڵی شەڕیانە لەولا بینیم دوو باڵندا لە سەرماچی گوڵێ شەڕیانە کێ بردیەوە ماچ دەستکەوتیانە وتم قەت نەکەن شەڕی بێمانە بگەڕێن بۆ گوڵێ بە جێگەولانە وتیان ئایا تۆ چۆن نازانی عاشق نەخۆشی بێ دەرمانە عاشق نەخۆشی بێ دەرمانە ئاکۆ شارۆشی